هرچند تا ئێستا بەفەرمی جەخت لە بەڕێوەچوونی هەڵبژاردنی داهاتووی پەرلەمانی عێراق دەکرێتەوە و قسە لەسەر دواخستنی نەکراوە، بەڵام پێشبینیەکان وا دەریدەخەن هەڵبژاردن لە وادەی خۆی ئەنجام نادرێت بە پێی زانیاریەکانی پەیام لە کۆبوونە ناوخۆییەکانی کوتلە سونی و شیعەکانی عێراق باز لەوە کراوە زەمینەی لەبار نییە بۆ ئەنجامدانی هەڵبژاردن. بەفەرمی شاوپەیمانی سائیرون و 25 کوتلەی دیکە بایکۆتی هەڵبژاردنەکانیان کردووە. پاساویشیان ئەوە بووە هەندێک میلیشیا و چەکداری دەستڕۆشتوو هەیە کە دەسەڵاتی زۆریان هەیە، پێویستە پێشوەختە ئەوانە یەکلایی بکرێنەوە. دووەم، پارەیەکی زۆر بە عێراقدا بڵاو کراوەتەوە بۆ کڕینی دەنگی هاوڵاتیان، ئەوە جێگەی قبول نییە. مانگێک پێش ئێستا ئەتوانم بڵێم بە تەحدید باسمان لەوە کرد، یا زانیاریەکمان پێگەیشتکەوە هێزە سیاسیەکان لە نێو خۆیانە باس لەوە کرد کە زمینە انتخابات نییە. بەڵام دوای ئەوەی سائیرون پاشەکشەی کردووە، بەدوای ئەودا 25 گروپی دیکە پاشەکشەیان کرد. لە ئێستادا هەڵبژاردنێک لە حاڵەتی ئێستادا ئاخاتە ژێر نیشانەی پرسیار و بەوەی لە ئەسڵا بەدەمچوونی هەڵبژاردنەکان لە وەسەت و جنوبا خەڵکێکی زۆر کەم ئەڕواوە هەڵبژاردن. اینجا لەوەش نیوەی لێبێتەوە بە دڵنیاییەوە هەڵبژاردنێکی یەکەم پاک و بێگەر نابێ، چکە لە ژێر هەژمونی سلاحی منوفەلیت و مالی سیاسیە لە هیچ سەرزەویەکی دنیادا ناتوانێت هەڵبژاردنێکی پاک و بێگەر بکات. تاکە ئومێدێک بۆ ئەنجامدانی هەڵبژاردن مابێت هاوپەیمانی فەتحە. ئەگەر ئەوانیش بایکۆتی هەڵبژاردن بکەن، هیچ ڕێگەیەک نامێنێت بۆ ئەنجامدانی هەڵبژاردنی پێشوەختەی عێراق و پرۆسەکە هەڵدەوەشێتەوە. بەوەش دیار نییە بۆ کەی دوادەخرێت، یاخود هەڵبژاردن ئەنجام دەدرێت یاخود نا. گەر فتح هاوپەیمانی فتح بچێتە پاڵ ئەوەی داوای دواخستنی هەڵبژاردن بکات، تا هەڵبژاردن دواخر لەبەرەوەی ئەوە تقریبان زۆرینەی هێزە بەشدارەکان ئەکات، بەڵام تاوەکو ئێستا تەنها کوتلە گەورەکانە تەنها بریتێ لە هاوپەیمانی سائیرون ئەویش مەرجی داناوە کە سلاحی منفەلیت نەبێت یان فتوایەک لە دەجەفەوە بدرێت. بڕیارە مانگی دەی ئەمساڵ پرۆسەی هەڵبژاردنی پێشوەختەی عێراق ئەنجام بدرێت. کۆمیسیۆنیش بەردەوامە لە ئامادەکاریەکان و بەشێکیش لە حیزبەکان بانگشەی هەڵبژاردنیان دەست پێکردووە. بەڵام لەو دیوی ئامادەکاریەکان هێشتا بەشێک لە حیزبەکان هاودەنگ نین لەسەر ئەنجامدانی هەڵبژاردن بەهۆی بەردەوامی کشانەوەی هێزەکان لە پرۆسەکە. ئەگەری زۆر هەیە هەڵبژاردن دوا بخرێت. ڕامیار عوسمان، کەناڵی پێیام، سلێمانی.